بۆ کاکە سەکۆی سیان و کاکی یەحیای مام قاسمی و حەمە ناتۆ. هەر بە یادی کابرای. عومەری حاجی جاسمی و لەگەڵ کاکە عەلی حاجی جاسمی. دەنگ سڵاو هاوکارانم کاکە هێژە و کاکە گۆڤەند و کاکە چیای خۆشەویست. یەڵڵا زانۆ و مەتێک. دڵ بە شەو لە بۆ دڵت دایمە زکری حەی دەکا، دڵ بە شەو لە بۆ دڵت دایمە زکری حەی دەکا، دەستم لە ناو زوڵفانت سەمای شانە و شەی دەکا. دەستم لە ناو زوڵفانت سەمای شانە و شەی دەکا، دڵم لە تاوی باڵات لە خوێنم مەلەی دەکا. ئای دڵم لە تاوی باڵات لە خوێنم مەلەی دەکا، لێوانم لە بۆ بادا دڵم مەیلی مەی دەکا. دڵم لە تاوی باڵات لە خوێنم مەلەی دەکا، لێوانم لە بۆ بادا دڵم مەیلی مەی دەکا. سڵاو لە کاکە سەکۆ ئەحمەد بێ دڵیی مەکا، ئەو شەو چاکی بۆ بڵێ ڕوو لە کاک سەکۆی بکا، ئەو شەو چاکی بۆ بڵێ ڕوو لە کاک سەکۆی بکا. بە زوڵف و ئەگریزەی خۆت توخوا دەشێتم مەکە، وەکو دکتۆر و حەکیم وەرە دەردم چارەکە. ئای بۆ جارێ ناڵێی وەرە بۆ جێژوانم کەرم کە، من خۆم ماست دەدەمێ بەس تۆ پەلەم لێ مەکە. ئای گەرە دوو ماست کردم سەری کوڵمم تەڕمەکە، با شوێنەکەی دەرەسێ نەوە خەڵک ماسم کە. من خۆم ماچت دەدەمێ بەس تۆ پەلەم لێ مەکە، گەر هاتوو ماچت کردم سەری کوڵمە تەڕمەکە. کاک سەکۆ سیان خۆش بێ ئەحمەد بۆی بەڕێ دەکا، زانیارە و هالەی لێدا هێڵەڕم گرشکە، زانیارە و هالەی لێدا هاوەرگەم بۆ گرشکە. ئای ئەگەر باڵای تۆم هەبێ تەرکی گۆرانی دەکەم، ئەگەر باڵای تۆم هەبێ تەرکی هەی گەر باڵای تۆم هەبێ هەرچی گۆرانی دەکەم، پێچ فەرزە لە مزگەوتان نوێژ و تاعەتێ دەکەم، وەرە شەربێ لەبەر باڵاکات بانیا و مەرزی دەرکەم. ئای شەربێ لەبەر باڵاکات بانیا و مەرزی دەرکەم، 30 ڕۆژەی ڕەمەزانێ چاوزما قوفڵ. ئای باڵای تۆم هەبێ ئەگەر لە دەرکانی سواڵێکەم، شەربێ مەیلت بدەم قەناعەتت پێ. ئای چاوی تۆم هەبێت و بازەر شوکری خودا دەکەم. ئای چاوی تۆم هەبێت و باز هەر شوکری خودا دەکەم، چون تۆ ساڕێژی برینمی مەڵحەمی بۆ برینەکەم، دەزانی بەبێ باڵات لەو ژینەدا هەڵناکەم، شەوە نەبێ تۆ چۆڵە دیوە سارد و سوڕە. ئای سەکۆی مام سیانی یاعدە بۆ برام دەکەم. ئای زانیار لە بۆ مگرشکار چاو لە پەنجە دەکەم. ئای زانیار لە بۆم گرشکە هەر چاو لە پەنجە دەکەم، بۆ حەمەی ناتۆیە چاک تەقەی دەست بەنگەکەم، کاک عومەر هەر بژی لێرەوە یادی دەکەم، مادەم گۆڤەن لێرەیە و قیامەتێ بەرپا دەکەم، مادەم گۆڤەن لێرەیە و برە قیامەتێ بەرپا دەکەم. من کەسێکی هەژارم لە ژینی خۆم های کەسێکی هەژارم لە ژینی خۆم بێزارم شەو و ڕۆژم لێ ناڕوا دایم چاوەڕێ یارم. های باز خودای گەورە نەبێ کەس نەگەیشتە هاوارم. های بڕۆن بڵێن بەیارم لە ژینی نادیارم خۆ دکتۆریش نەیزانی ساڕێژ بکا بیمە های پێویستم نیە بەتیمەر سەبێتە دیارم. های پێویستم نیە بەتیمەر ئەم سەبێتە دیارم. خوێن لە لەژە لەمە دەرکرد تا بزانن هەزارم خوێنەکەشمە زۆر نەبوو خوێنی گرت بۆیە ئەی دکتۆریشە ساڕۆیی پێی وتم شەرمەزارم سات دەوام بۆت نووسیوە مێشکت داوە بەکارم. ئای سڵاو لە سەکۆی بێ سڵاو لە برای نازارم بێ. ئای یەحیای مام قاسمی بۆ ئێوە خزمەتکارم بۆ حەمە ناتۆیە سڵاو لە برای نازارم بۆ حەمە ناتۆیە سڵاو لە برای نازارم. ئای لێوە سوورەوی ناوێ بۆ خۆی زۆر سوور و هاڵە ئەنگوستینەن بێزوانە پەنجە تەڵەی شمشاڵە و ئەی یاوەر لەو باد بەختیای من هەر نێمە دایکت لە ماڵە دایکیشت لە ماڵ نەبێ ماڵت پڕ لە منداڵە دایکیشت لە ماڵ نەبێ ماڵ و پڕ لە منداڵە بۆ کاکە زەکۆیە ئاوەدان بێ ئەو ماڵە بۆ کاکە یەحیایە دەڵێی ڕۆستەمی ساڵە بۆ حەمە ناتۆیە بۆ حەمەی ناتۆیە دەڵێی ڕۆستەمی ساڵە ئەوە ئەحمەد بۆی دەڵێ بابو کوڕی کەمالە ئەوە ئەحمەد بۆی دەڵێ بابو کوڕی کەمالە دەڵێی دەزانیا ژان دەڵێ ڕۆستەمی ساڵ هەی دەڵێی دەزانیا ژان کورە دەڵێ ڕۆستەمی ساڵە. ئای یار وتیە گەرنیتە سەیارە و خان و پارە بڕۆ دەستم لێ وەردە من لە تۆ ناگێ مارە. هەی ئەی ودە لەگەڵ هەژارە ژیان وەک شا بیدارە وەک وایە ژیان بەسەر بەی دەرێ و قەشە و دووغارە وتم یاری بێوەفا لەگەڵ منی.